شارودية وانا وتيتازي فيها معك يا سڵاوتان لێ بێ مناڵە ئازیزەکانی هەوڕێم چۆنن باشن هیوادارم هەمووتان باش بن ئەمڕۆ ئێمە لە قەزای دوکانی هاتوین چاومان بە مناڵە ئازیزەکانی هاوڕێمان کەوێ کە بەشداریان کردووە لە یەکێک لە خولە هاوینەکانی قەزاکە ئەمانەوێ بزانین تا چەندێک سوودیان لەم خولانە بینیوە تا چەندێک حەزیان لەم خولانەیە بۆیە لەگەڵمان بن با بچین هەنێک گفتوگویان لەگەڵا بکەین فەرموون چۆنی باشم باشی ناوچیە دینا دینا چۆنی باش باشی لە پۆلی چەندی دەرەچم بۆ شەش دەرەچی بۆ شەش ئەی ئافەری دینا تۆ ئەمڕۆ لێرە بەشداری و لە خولی وانەی ئینگلیزی کردو وایە ئەتەوێ وانەی ئینگلیزیەکە و بەهێز بێ زمانی ئینگلیزیەکە و بەهێز بێ بۆچی حەزت لە ئینگلیزیە بۆ سوود وەرگرتن ئافەری سوودی لێ بینیوە بەڵێ. باشە ئەی لە قوتابخانەیە لە وانەی ئینگلیزیە باشی بەڵێ. ئافەری ئەی باشە ئەتوانی بۆ نمونە هەنێ جار لە یوتوبە ئەو وانانەی ئینگلیزیە بۆ خولی بەهێز بوون ڕۆژانە بە کاتێکی کەم سەیریکی بۆی خولەکە لێرە سوودی لێ بینی تو لە ماڵیشەوە سوودی لێ بینی باشە ئافەری باشە بە بەیانی ئەڵێن چی بە ئینگلیزی مۆرنی وایە ئافەری ئەی بە قەڵەم ئەڵێن چی پێن ئافەرین هەر بژی باشە تۆ کە گەورە بووی حەزەکەی ببی چی دکتۆر دکتۆر هەر بژیت کەواتە پێویستە لە ئێساوە گرنگێکی زۆر بە زمانی ئینگلیزی بی باشە بەڵام بیرێ نەچێت لە باڵ زمانی ئینگلیزیەکەیە ئەبێ زمانی کوردیەکەش زۆر زۆر باشتر بێ باشە هەر بژی ئافەرین دینەجان سوپاس چۆنی باش باشی بەڵێ. ناوچیە پەریان پەریان بەڵێ پەریان ناو خۆشە چییە پەریانەوە حرفی چییە بی بیتی چی بی بی ئافەری بی کەپیتاڵ واتە بی گەورە وایە هەر بشی پەریان تۆ لێرە بەشداری چەند خولە کردووە چوار چوار ئافەری ئەمڕۆ خولی چیتانەیە بەهێزکردنی زمانی ئینگلیزی وایە بەڵێ. باشە زمانی ئینگلیزی سوودی چییە بۆ ئێمە کەمێ دەنگە بەرزکەرەوە بۆی فێر بین زمانی ئینگلیزیەکە خۆکە قسەش بکەین ئافەری بۆ ئەوی زمانەکەمان بەهێزکەین بۆ ئەوی زانیاریمان زیاتر دەستکەوێ چونکە هەنێ سەرچاوە هەیە یاخود هەنێک کتێب هەیە ئینگلیزیە بۆ ئەوی ئێمە بەرە بە زمانەکەمان بین و سوودی لێ بینی وایە بەڵێ. باشە تۆ حەزەکەی بەردەوامی لەم خولانە بەڵێ. باشە ئەیکارڕۆیتەوە بۆ ماڵەوە یەکسەر دەفتەر و شتەکانە لابە یان لە ماڵیشەوە هەوڵی لە ماڵیشەوە هەوڵی هەر بژی ئافەری پەریانجان دەست خۆش دەکەواتە خەریکی وانەکەی خۆ بە سوپاس چۆنی باش باشی ناوچیە ناوشیە سەیری من کەەوە سەیری کوێنی چۆنی باش باشی باش. ناوچیە ناوشیە ژیان بەڵێ ژیان لە پۆلی چەندی واسم بۆ سێ دەرەچی بۆ سێ بەڵێ. ئافەرین هەر بشی ژیان تۆ حەزی لەوانەی ئینگلیزیە بەڵێ کەواتە هاتوو بۆ ئێرە بۆچی بۆی فێری شت بوو بۆ ئەوی فێری ئینگلیزی بی وایە باشە ئەگەر ئێمە زمان بزانین بۆ نمونە عەرەبی ئینگلیزی ئەو شتانە سوودی هەیە بۆمانیان زیاد سوودی هەیە سوودی هەیە کەواتە فێری زمانی ترەبین بۆ نمونە ئەگەر سەفەرمان کرد بۆ وڵاتێکی تر ئەتوانین بە زمانی خۆیان قسەی لەگەڵاکەین وایە هەر بژی لێرە مامۆستاکەتان باشە لەگەڵتانە بەڵێ. هەوڵی باشتان لەگەڵایە بەڵێ. سوودی لێ بینیوە بەڵێ. هەر بشی کەواتە بە باشی کوێ لە مامۆستا بگرە گوێڕایاڵی وانەکانی بە بۆ ئەوی سوودی زیاتر لێ بینی بەڵێ. باشە دەستخۆشیانکەن هەر بشی چۆنی باش باشی ناوچیە هەمیشە هەمیشە گوڵێکی ناوی هەمیشە بەهارە بینیوتە نە. نەزانی بۆ ناوەکەی وایە
چونکە دایمە سەوز و جوانە یعنی هەمیشە وەکو بەهار وایە هەمیشە بەڵێ تۆ لە پۆلی چەندی لە چوار دەرچوو بۆ پۆلی چوار بەڵێ. ئافەری نمرەکانە باش بوون لە پۆلی سێ بەڵێ کەواتە ئەم ساڵ لە پۆلی چوار ئەبێ زۆر باشتر بن وایە بەڵێ. لە پۆلی چوارە ئەنگلیزی خوێنن وایە بەڵێ. بۆ ئەوە بەشداری وانە ئینگلیزی کردووە بەڵێ. ئەوە پیتی چیە نووسیتە ئەی ئافەرین باشە ئێمە ئەگەر لە زمانەکانی ترا باش نەبین بۆ نمونە زمانی عەرەبی زمانی ئینگلیزی ئەمانە ئەگەر میوانێکی بیانیمان بێتە ئێرە ئەتوانین قسەی لەگەڵاکەین بەڵێ نەخێر ئەگەر ئێمە زمانەکەمان باش نەبێ ناتوانین قسەی لەگەڵ بکەین وایە بۆ ئەوە پێویستە چی بکەین ئەبێ خۆمان فێری زمان بکەین ئافەرین تۆ سوود دەبینیوە لە خولە بەڵێ. هەر بشی ئافەرین ئەدی چیمان پێشکەشەکەی وەراوازانی شەعر گۆرانی گەرانی وڵاکەم گۆرانی لەبەر نییە ئەی شەعری مەکتەب سمۆرەیەک هاوڕێمە لە ناو پۆلیشدا پێمە زۆروریایە و بچووکە خەنجی لەو ئێسکسووکە پێمان دەڵێ وریابن لە دەرسا زۆر ئازابن هەر جارە و بە بابەتێ جوان فێرمان دەکات دیدێ بەلاشە جن بچووکە هێندە کارە و چاپووکە ئافەرین هەر بژی دەست خۆش سپاس سپاس. زۆر خۆش گۆرانێکش چۆنی باشی باشی ئەحواڵ ئەحواڵی تۆ وڵا باش ئەیە خوار باش بی ناوچیە کۆژیار کۆژیار لە بەڵێ. پۆلی چەندی دەرچوون بۆ پێنج دەرچوو بۆ پێنج بەڵێ. هەر بشی ئافەرین کۆژیار بەڵێ. لەوانەکاتا زۆر باشی ئاڕەت باش ئافەرین ئەی بۆچی هاتوو بۆ خول لە هاوینێ هەلا هاتوون بۆیش تۆزە شت فێر بوو هاتوو بۆی شت فێربی بەڵێ. کەواتە ناتەوێت کاتەکانە لە ماڵەوە بەسەربەری ئەتەوێت لێرە سوود وەرگری بەڵێ. وایە بەڵێ. ئافەرین لێرە ئەمڕۆوانی چیتانێ وانەی ئینگلیزیمان هەیە ئینگلیزی بەڵێ. ئافەرین باشە ئەزانی لەگەڵ مامۆستاکە تا قسە بکەی بە ئینگلیزی بەڵێ. ئافەرین ئەدی what's your name یعنی چی دەڵێن ناوت چییە ئافەرین باشە my name is زیتەڵە what's your name My name is کۆژە ئافەرین زۆر باشە کەواتە تو زۆر حەزی لەوانەیە ئینگلیزی وایە بەڵێ. باشە خۆ دەتوانی بە ڕێگایە کە ئەڕۆیتەوە هەر شتێکی بینی ئینگلیزی بێ بیخوێنیتەوە یان لە تەلەڤیزیۆن هەر شتێک بە ئینگلیزی نووسرا بوو ئەتوانی بیخوێنیتەوە بۆ ئەوەی زیاتر پەرە بە زمانەکە وایە بەڵێ. ئافەرین لێرەش بە باشی گوێ لە مامۆستا بگرە بۆ ئەوەی زیاتر تێبکەی باشە باشە. هەر بژی کۆژی گیان سوپاس چۆنی باش باشی ناوچی ناوم ڕووکاڵە ڕووکاڵ بەڵێ. گیان لەو ناوە خۆشە ڕووکاڵ لە قوتابخانەی بەڵێ لە پۆلی چەند دەرچوون بە پۆلیسێ دەرچوو بۆ پۆلیسیە ئافەرین ڕووکاڵ تۆ ئەمە چەندەم ساڵتە بەشداری ئەم خول لە هاوینانە بکەی یەک ساڵە یەکەم ساڵە بەڵێ. حەزەکەی ساڵانی تریش بکرێتەوە بۆ ئەوەی تۆش بەشداری بکەی بەڵێ باشە لە چ شتێکە حەزەکەی بەشداری بکەی حەزم لێتی لە هونەرە لە هونەر ئافەرین بەڵام ئەمڕۆ وانەی ئینگلیزیتانێ وایە بەڵێ. ئەی لەوانەی ئینگلیزیە باشی بەڵێ زۆر باشە کەواتە دەوێت گرنگی بێ بەوانەی ئینگلیزی وایە بەڵێ. هەر بشی کەواتە لێ هەموو ڕۆژێ بیتەوە هەموو ڕۆژێ گوێ لە مامۆستاکە و بگری بە باشی باشە ئافەرین ڕووکاڵ گۆرانی ێزانی بەڵێ ئەدی گۆرانی وەی دانم وەی دانم دێشێ زۆر خراپ نازانم بۆ وایە هات شیرینی و جبسم خواردە دمە پڕمیکرۆ بووە باشە دانم ڕووکاڵ پرسیارێکە یەکەم کە شیرینیمان خواردە بێ دوای شیرینیەکە چی بکەین دامان داما پاک بشۆین ئەی ئافەرین دەست خۆش هەر بژی سپاس چۆنی باش باشی ناوچیە نام هەناسێ ناو نازیە نە ئەی هەناسە هەناسە چۆنی باش باشی باش هەناسە لە بەڵێ. قوتابخانەی بەڵێ لە پۆلی چەند دەچم بۆ پێنج دەرەچی بۆ پێنج ئافەرین هەناسە حەزەکەی کە گەورە بووی ببی بەچی مامۆستا مامۆستای زمانی ئینگلیزی حەزی لە زمانی ئینگلیزیە بەڵێ ئافەرین کەواتە لێرە ڕۆژانەیی بۆ ئەم خولە بەڵێ هەموو باشە سوودی لێ بینیوە بەڵێ باشە ئەتوانی لەگەڵ مامۆستاکەتا بە ئینگلیزی بەیانی باشکەی ها ئەگەر بڵێ بەیانی باش بە ئینگلیزی ئەڵێ چی گود مۆرنینگ وایە
بەڵێ. ئافرین هەر بشی دەست خۆشە ناسێکیان سوپاس جۆنی باشم. باشی باش. ناوچیە سیدرا. سیدرا بەڵێ. سیدرا گیان ئافرین هەر بشی سیدرا بەڵێ. تۆ لە پۆلی چەنی دەرەچم بۆ سێ. دەرەچی بۆ سێ بەڵێ. ئافرین سیدرا بەڵێ. تۆ ئەمە چەندەم ساڵتە بەشداری ئەم خولانە بکەی یەکەم ساڵ. یەکەم ساڵتە بەڵێ. ئەی حەزت لێیە بەڵێ. باشە ئێستا حەزەکرد لە ماڵەوە بخەوتی دایە یان لەم خولەبی لەم خولە بم. ئافرین بۆچی حەزەکەی لەم خولەبی چونکە فێری زانستی و شت دەبێت. فێری زانست و زانیاری بن وایە ئافرین ئەم ڕۆوانەی انگلیزیتانەیە بەڵێ. حەزت لێیەتی بەڵێ. ئافرین کەواتە ئەبێ بە باشی گوێ لە مامۆستاکە و بگری بۆ ئەوەی سوودی لێوەگری باشە باش. ئافرین سیدراکان دەست خۆش هەر بشی چۆنی باش. باشی ناوچیە ئانیا. ئانیا تۆ لە پۆلی چەنی دەرچم بۆ سێ. دەرچوو بۆ پۆلیسیە بەڵێ. ئافرین ئانیاکان ئەنیا تۆ هەموو ڕۆژێکی بۆ دەورانە بۆ بەڵێ. خولە بەڵێ. ئافرین کەواتە مناڵە بێ هەموو ڕۆژێک بێ بۆ خولەکان لەبەرەوەی ئەگەر ڕۆژێک نییە وەکو قوتابخانە وایە لەوانەکەی دواکەوێ و ئەو کاتە زۆر باش سوود لەوانەکان نابینێ باشە هەر بشی دەست خۆش سوپاس جۆنی باشم. باشی ناوچیە لۆنا. لۆنا هەر بشی لۆناکان لۆنا لە قوتابخانەی بەڵێ. لە پۆلیسە سێ. لە پۆلیسێ ئافرین لۆنا ئەم خولانە سوودی هەیە بۆ مناڵیان زیان سووتی هەیە. سوودی هەیە تۆ سوودی لێ بینیوە بەڵێ. ئافرین ئەم ڕەوانەی چیتان هەیە ئینگلیزی. وانەی ئینگلیزی ئەزانی چی کە بۆەوەی لە ئینگلیزیا زۆر باش بی ئەو شتانی کە مامۆساکەڵێ لە ڕێگا کارۆنەوە لەگەڵ هاوڕێکاتە و خۆتان بەبەر خۆتانەوە بیڵێنەوە بێکەوە باشە باش. بەو شێوەیە ئینگلیزیەکە و زۆر زۆر باشە بێ باشە باش. هەر بژی لۆناکان ئافرین وحەفیز چۆنی باشی. باشی ناوچیە تالیا. تالیا تالیا تۆ خوشکەیەکە خوشکی لۆنای زانیم ئێوە دوانن ڕاستە لۆنا لە تۆ گەورەترە وایە ئافرین تۆ لە پۆلی چەنی ئەم ساڵ دەرچم بۆ پۆلی یەک. ئەم ساڵ دەرەچی بۆ پۆلی یەک واتە لە باخچە بووی باخچە خۆشە زۆر ئافرین باشە لە باخچە فێری گۆرانیان کردی ئەدی گۆرانیەکە بۆ بڵێ کە لە باخچە فێر بوو نایزانم. ئەی ئەوەی وەرزشە زانی وەرزشە سوودمەندی جوانی لەشە دەست بۆ ڕاست دەست بۆ چەپ تۆپ هاتە لات بە تەپەتەپ تۆپ هاتە لات بە تەپەتەپ خۆش بوو ئافرین ئەدی چەپێکی قایمم بۆ لێیە ئافرین تاریاکان دەست خۆش سوپاس جوانی باش. باشی باش. ناوچیە زانست. زانست ئافرین زانستیان زانست لە قوتابخانەی بەڵێ. لە پۆلی چەند دەردەچم بۆ سێ. دەرەچی بۆ سێ لە پۆلی دوو بووی بەڵێ. ئافرین لەوانە کاتە زۆر باش بووی بەڵێ. هەر بشی ئەی بۆچی هاتووی بۆ ئێرە وەڵا بۆی شتی زانیاری شت بم. ئافرین بۆی زانیاری وشت کردی وایە بەڵێ. باشە حەزت لەوانەیە ئینگلیزیە بەڵێ. هەر بشی ئەتەوێ گرێگی بە ئینگلیزی بی بەڵێ. ئافرین باشە چەندە ساڵتە لەم خولانەیە بەشداریەکەی چەندە ساڵانە. زۆربەی ساڵان هاتووی بەڵێ. هەر بشی کەواتە تەوێ خولانە بەردەوام بێ بەڵێ. ئافرین هەر بشی دەست خۆش جوانی باش. باشی بەڵێ. ناوچیە لانی. لانی بەڵێ. لانی گیان لە قوتابخانەی بەڵێ. هەر بشی ئافرین لانی بەڵێ. تۆ لە پۆلی چەنی دەرچم بۆ سێ. دەرچووی بۆ سیە هەر بشی لانی بەڵێ. لەم خولانەیە زیاتر حەزت لە چ خولێکە ئینگلیزی یان چ خولێک ئینگلیزی. ئینگلیزی بەڵێ. باشە فێری چی بووی لە ئینگلیزی هەموو بیتەکان نەزانی وەرزەکان نەزانی بەزانانی فێر نەبووم. جارێک فێر نەبووی باشە ئەی ئەزانی سڵاو لە مامۆستاکە بکەی بە ئینگلیزی هەلو. هەلو تیچە وایە بەڵێ. ئافرین هەر بشی ئەی گۆرانی زانی بەڵێ. ئەد گۆرانێکی خۆش بۆ بڵێ بەسی مەکتەب زانم. بەس چی هی مەکتەب. هین مەکتەبم بۆ بڵێ دەی ئاڵەمان شەکاوەیە قەشەنگ ڕازاوەیە چوار ڕەنگی جوان و گەشایی خاکێکی چوار باشە سپی زەرد و سەوز و سوورە هێمای نزیک و دوورە زەر ڕۆژی ڕووناکە سپی ئاشتی و پاکە سەو و سێمای ژیانە سوور خوێن شەیدان با هەمومان یەک دەنگبین یەک گوتان و یەک ڕەنبی یەک بخەینێتە خەڵمان تا هەروە بێ ئاڵامان هەر جوان و گەشاوە بێ بەرز بێ و شەکاوە بێ. ئەی ئافرین هەر بشی دەجوانی ئەوڕێکە باش. باشی بەڵێ. ناوچیە لیدا. دیدە لیدا. لیدە بەڵێ. ئافرین لیدە گیان لە قوتابخانەی
بەڵێ هەر بشی لە پۆلی چەندی دەرچوون بۆ چوار دەرچوو بۆ پۆلی چوار بەڵێ ئافرین لیدا حەزەکەی کە گەورە بووی بیبەچی دکتۆر دکتۆر بەڵێ ئافرین بۆ حەزەکەی بە دکتۆر لەبەرەوەی زانستی زیاتر تێ ئافرین زانستێکی گەورە و بەرپراوانیە حەزەکەی خزمەتی زیاتری مناڵان بکەی خزمەتی نەخۆشەکان بکەی هەوڵبەی چارەسەریاکەی وایە بەڵێ. هەر بشی هەدی ئەوە چییە ئەو پیتەکانت نووسیتە بەڵێ. ئاو پیتە گەورەیە چییە ئێچ ئێچ ئافرین کەواتە تۆ هەموو پیتەکان نەزانی بەڵێ. وایە ئەبێ گرێکی بی بە وانەی ئینگلیزی لەبەرەوەی وانەیەکی زۆر باشە ئەتوانی لە ڕێگایەوە سەیری کۆمەڵێ بەرنامەی زۆر باش بکەی کە سوودی هەبێ بۆ تو باشە بەڵێ. هەر بشی لیدەجان دەست خۆش سپاس جۆنی باش. باشی بەڵێ. ناوچی ئایا ئایا جان هەر بشی ئایا تۆ لە پۆلی چەندی دەرەچوون بۆ چوار دەرەچی بۆ چوار بەڵێ. ئافرین ئایا جان هەموو ساڵێ لێرە ئەم خولان ناکرێتەوە بەڵێ. باشە تا ئێستا چەند ساڵ بەشداری بکردەوە هەر ئەم ساڵ هەر ئەم ساڵ باش ئەگەر ساڵێکی تر بکرێتەوە هەر بەشداریەکەی بۆچی حەزەکەی بەشداریەکەی بۆ فێری زانست و زانیاری هەر بشی بۆی فێری زانست و زانیاری ئەمڕۆوانە ئینگلیزیتانەیە بەڵێ. کەواتە ئەبێ بەباشی گوێ لە مامۆستا بگری بەباشی وانەکانە بنووسیتەوە بۆ ئەوەی زوو فێری ئینگلیزی بیت و بتوانین گفتوگۆی پێ بکەی لەگەڵ هاوڕێکانتە باشە بەڵێ. هەر بشی دەست خۆش سوپاس جۆنی باشە باشی بەڵێ. ناوچیە محەممەد کاکە محەممەد هەر بشی محەممەد جان لە پۆلی چەندی پێنج لە پۆلی پێنج بەڵێ. ئافرین محەممەد حەزەکردی ئێستا لە بەرەو گەرمایە یاریکەی وەک لەوەی بی بۆ ئێرە حەزەکەم دەم بووە حەزەکەی بی بۆ ئێرە بەڵێ. هەموو ڕۆژەیەی بەڵێ. باش بۆچی حەزەکەی هەموو ڕۆژێ بی بۆ فێری زانست و زانیاری بوو کەواتە سوودە لەم خولانە بینیوە بەڵێ. باشە چی بۆ مناڵاناڵێ کە بەشداری خولەکان ناکەن وڵای دەڵێن با بەشداری خولەکان ئافرین بۆ ئەوەی وەکو تۆ ئاسی زانیاریان بەرز بێتەوە وایە بەڵێ. ئافرین هەر بشی کاکە محەممەد دەست خۆش سپاس جوانی باشە باشی ناوچیە لینا دیدە لینا لینا جوانی باش. تۆ فیلمی عەدناو وەلینا و بینیوە نەبینیوە زۆر خۆشە سەیری فیلم کارتۆنەکەی ئەی تۆ سەیری فیلم کارتۆنەکانی کورساتەکەی ئافرین سەیری ماوەی مناڵانەکەی هەر بشی کەواتە مناڵە بێ سەیری درامای گەورەکە یا سەیری ماوەی مناڵانکە ماناڵە ئافرین ئەبێ سەیری ماوەی مناڵانکە تۆ لە پۆلی چەندی دەرەچوون بۆ دوو دەرەچی بۆ دوو ئافرین حەزی لە قوتابخانەیە بەڵێ. باشە کە گەورە بووی حەزەکەی بی بەچی دکتۆر دکتۆر ئافرین کەواتە ئەم ڕۆوانەی ئینگلیزیتانێ وایە وایە. ئەبێ زیاتر گرنگی بی بە ئینگلیزیەکە و ئەبێ هەوڵبەی زۆر باش تێ بکەی لەبەر ئەوەی هەتا قۆناغەکانی خوێندن زیاتر ببڕی وانەی ئینگلیزیەکە و زیاتر گرنگەوێ باشە لینا جان باش. هەر بشی دەست خۆش سوپاس جوانی باش. باشی ناوچی ئادەم ئادەم وڵای ئادەم ناوێکی زۆر خۆشە هەر بشی ئادەم لە قوتابخانەی لە پۆلی چەندی دەرەچوون بۆ دوو دەرەچی بۆ دوو ئافرین ئادەم هاوڕێو هەیە لێرە لە خولەکەیە باشە کەواتە ئەم خولە خۆشە بۆ بەلایتەوە سوودی هەیە بۆ تۆ ئافرین ئادەم باشە پێم بڵێ مناڵ بەشداریکان لەم خولانەیە باشترەیان لە دەرەوە یاریکە لەم خولانەیە لەم خولانەیە ئەمە خولی چییە؟ ئینگلیز خولی ئینگلیزیە حەزی لە وانەی ئینگلیزیە کەواتە ئەبێ بەباشی تۆ بۆ مامۆستا بگری بۆ ئەوەی وانەی ئینگلیزی بەباشی تێ بکەی باشە هەر بشی ئادەم جان زۆر سوپاس دەست خۆش مناڵە ئازیزەکانی هەوڕێم من ئەمڕۆ لە قەزای دوکان زۆر دڵخۆش بووم ئەزانن بۆچی لەبەرەوەی بۆم دەرکەوت هەموو مناڵانەیان نەوێ کاتەکانی خۆیان بە فیڕۆنێن هەموویانیان نەوێ کاتەکانی خۆیان بەشتی بە سوودەوە سەرقاڵ بکەن بۆیە لێرە ئەمڕۆ کۆتاییم بە بەرنامەکە مێنە هەتا بەرنامەیەکی تر بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ خواحافیز